وەک نەریتێک جەژنی ڕەمەزان کاتی خۆشی و ئاهەنگگێڕانە بۆ مسلمانان لە سەرانسەری جیهان. بەڵام ئەمساڵ جەژنەکە تێک چوو نەک تەنها بەهۆی پەتاکەوە بەڵکو بەهۆی تاوسەندنی تونهوتیژی نێوان ئیسرائیلەکان و فەڵەستینەکان کە بۆتە هۆکاری ئەوەی هەندێ لە ڕێکخراوەکانی مسلمانانی ئەمریکایی بایکۆتی بکەن. ئەنجومی پەیوەندەکانی ئیسلامی ئەمریکایی دەنگی خۆی خستە پاڵ ڕێکخراوەکانی نیشتیمانی دیکە ئیسلامی ئەمریکایی لە بایکۆتکردنی ئاهەنگی ئەم شەوی جەژن بە ئۆنلاین لە کۆشکی سپی بەهۆی وەڵامدانەوەی هەتا دێدرو لە زیادبووی بەڕێوەبەرایەتی بایدن. مایی نائومێدی نیگەرانکەر بەرامبەر بە پێشێلکاریەکانی حکوومەتی ئیسرائیل بۆ مافەکانی مرۆڤ دژ بە فەڵەستینیەکان لە غەزە و هەروەها لە ئورشەلیم قودسی ڕۆژهەڵات. سەرۆکەکانی ئەمریکایی کە لە ساڵی 1996 بە بیل کلنتن دەستی پێکرد میوانداری ڕێوەرسمی ڕۆژوشکاندن لە کۆشکی سپیان کردووە. ئەمساڵ سەرۆک جۆ بایدن و خانمی یەکەم جیل بایدن بە ئۆنلاین میوانداری بۆنی جەژنیان کرد. ئێمە هەست و نەستی ئەم جەژنە لە نێو میلیۆنها لە مسلمانانی ئەمریکایی بەدی دەکەین. ئەوانەی ڕۆژانە وڵاتەکەمان بەهێزتر دەکەن لە نێویاندا زۆرێک لە کارمەندانی دلێرانی هێڵی پێشەوە. سەرۆک بایدن دانی بەوە دانا کە شەڕی نێوان ئیسرائیل و فەڵەستینیەکان کاریگەری قورسی لەسەر مسلمانان لە سەرانسەری جیهان دەبێت. بەڕێوەبەرایەتیەکەم بەردەوام دەبێت لە بەشداری پێکردنی فەڵەستینیەکان و ئیسرائیلیەکان و هەروەها هاوبەشانی دیکەی هەرێمی بۆ کارکردنیان بەرەو ئارامیەکی درێژخایەن. ڕۆژی شەمی ڕابردوو بە هەزاران لە شارە گەورەکانی ئەمریکا گرد بوونەوە لە نێویاندا لە واشنگتن و نیویۆرک و هەروەها بۆستن. داوایان لە بەڕێوەبەرایەتی بایدن دەکرد هەوڵی زیاتری خۆی بدات بۆ چارەسەرکردنی پێشێلکردنەکانی مافەکانی مرۆڤ لەلایەن حکومەتی ئیسرائیل دژ بە فەڵەستینیەکان. ئێمە لە کوشتنی کەسانی بێتاوان بێزار بووین و هەروەها لە داگیرکردنیش بێزار بووین. بەمەبەستی کردنی کەیسەکە بە بەرگری لە خۆکردن لەلایەن ئیسرائیلەوە باڵیۆزی ئیسرائیل بۆ نەتەوە گرتوەکان گیلات ئێردان ڕۆژی یەکشەمە بۆ ئەنجومنی ئاسایشی نەتەوە گرتوەکان دوا و گوتی شەڕەکە پێشوەخت لەلایەن حەماسەوە پلان ڕێژی بۆ کرابوو. ئەمە یەکەم جار نیە حەماس هەرەمەکی موشەکی کوشندە بگرێتە هاوڵاتیانی سیڤیلی ئیسرائیل لەو کاتەی خۆیان لە پشتی هاوڵاتیانی سیڤیلی فەڵەستینیەوە حەشار دەدەن. لە پشووی هەفتەی ڕابردوودا سەرۆک بایدن قسەی لەگەڵ بنجەمین نەتەنیاهوی سەرۆک وەزیرانی ئیسرائیل و هەروەها لەگەڵ مەحموود عەباسی سەرۆکی دەسەڵاتی فەڵەستینی کرد. هاوکات بەڕێوەبەرایەتی بایدن نێردەشی ڕەوانەی هەرێمەکە کردووە. ئەو هەنگاوە دەست بە جیانەی کە دەبێت لەلایەن ئەمریکاوە بنرێن ئەوەی پێدەچێت ئەوان بینێن ئەوەیە کە ڕۆڵێک لە هێورکردنەوەی شەڕەکەدا بگێڕن و دڵنیابن لەوەی نەبینین کە ئەم توند و تیژیەی ئیستاتە شەنە بکات و کنترۆڵ نەکرێت. بەر لە بەرپابوونی شەڕەکە سەرۆک بایدن هەوڵێکی کەمی دابوو بۆ وەگەرخستنەوەی دانوسانەکانی ئاشتی ڕاوەستا و ئێستاش بایدن لەژێر فشاردایە ئەو کارە بکات نەک تەنها لەلایەن مسلمانانی ئەمریکاییەوە بەڵکو لەلایەن سەنەتۆران لە پاڵی پێشکەوتووی پارتی دیموکراتی ئەمریکایی.